کاتتان باش بینرانی خوشویسی کمر تیوی برازم خوشحالین در برنامه اکتری پرسی کرد به اوی برایز و خوشویس شد بینه و خوشویسن لبرنامه امدارمان در میاندانی برایز که حلمت معروفی تالاکی سیاسی لولاتی ترکیه که این سبارد به هیر شکانی امدویان داعش بسر بلنوات گروپی داعش بسر کردوسان به تایبت باشوری کردوسان و هروها رجاوی کردوسان و کمال پرسیار گلی ترکه لوانه بابت که من گشتی بیل بر حالتون ماوی برنامه که من لراسی ده کما برس معروفی اوکات باش اوکات برس تو برورگرانی برنامه که هلو ها بینران تن باش من لخزمتو ده زور سپاس برس معروفی هیزی که وکو داعش به تمنی که کما و تون بتوانی اومو هیزو توانایی هبه لسندین داوه شرط جبهیر کرد وگل سوریه لحقوه لرژاوه کردوسان هیرش دکات سر شارکانی بلان کوبانی و لباشوری کردوسانیش بشه هیرش دکات سر حکومتی عراق و نوچه جنوبی عراق و لما اکتری شده تنانت هیرش دکات سر کردوسان آیا پیتان واهی ببی پشتیوانی او هیزه تروریسیه دتواند تا او حد دق قدرت من ببراسی که وکو دولت اسلامی خوی ناسان دو برای زنابتان داعش لا سرتا دا عرض کم که زور بچون هیده بالی تو نهاتی دروز بونی داعش یعنی هوای که چون هزی گرده و بنام داعش بخوی سرتا واقع که لویه که لحد یکی جنو چشه و دشبرایتی که دنیوان کلی القاعده دا همو دروز بو بنام بیشک و بیر هیز گمان یک پشتیوانی که نوتی زور زور بخفیوان للاین واتانی جراو زور رو داعش دا کریو کریوه و بول داعش توانی هز بگیره او لو نوی گامه دا توانی باز دا کشه کن که استا لخورالاتی ناوراسته یا اویش الالی شیعه سنیه که لنیان و باتانی سنیه بسر وقایتی عربستان و ترکیه و اردن و قطر برای مده چه و لو دا شوا الالی شیعی که لیلان بدوی اوی دا سوریا و حزب الله لبنان و لنیان او ناکو کانی که اونوان او دو تینی دا هیا هیز اکی وکو داعش سر حوض دا و لماوی اکی زور کرده دا توانی هیز بگره بتای بدعوی که هیشی کرده عراق و لعراقش
تەکو تەقەمەنیەکی زۆری بەدەستکەوت بەهۆی ئەوەی کە سپای عێراق لە کەمترین کات دا و بەبێەوەی کە هیچ هۆکارێکی سەرەکی بەبێەوەی کاتانانە هێزی خۆی تاقیکاتەوەرە بەرامبەریاندا باشەکچوی کردوکشاوە لەو نمەوەیدا هەم بە لاینگری وڵاتانێکی کە بەژەوەندی خۆیان لە داعشدا دەبیننەوە و هەم بە ئەو چەک و تەقەمەنیەی کە بەدەستی داعش گریشت لەو سپای عێراق داعش توانێت هێزێکی باش بگرێ کەواتە ئەمە دەتوانین بڵێین بە دڵنیاییەوە پشتیوانی وڵاتانی ناوچە وڵاتانی سننی نشین لە داعش بۆ بەرنگاربوونەوە لەگەڵ ئەو بلاری شیعی کە ئێران و سووریا و حیزب الله بگایەوەن بۆ تۆ هۆکارێکەوان هێز بگرێن بەڵام لێلایەوە وڵاتێکی وەکو ئێرانیش وڵاتێکی وەکو سووریاش کە خۆ لە قەیلانی ناوچوندایە ناوکۆکی هەیە دژبەرایەتی تدا بەرە وروخانە کەوتی خۆیان نەوەگرت و هەندێک قازان و بەرژەوەندیان پێگەیاند بۆلا بەرژەوەندەکانی خۆیان تەزمین و گارانتی کرد بەڵدای بەرژەوەندی تورکیە لەو پەیوەندیدا چی بێ ئایا پێتان وانییە بەهۆی کە کۆمەڵگای تورکیەش کۆمەڵگایەکی بڵێم زیاتر موسڵمانە لە ڕاستیداوە سنی مەسەبیشن پێتان وانییە لە درێژخاوەندا یان بڵێم لە کوردخاوەنیشدا لە ڕاستیدا داعش بێتە هەڕەشەیەکی گەورە بۆ ئایندەی وڵاتی تورکیە زۆربەی لە وڵاتانی کە داعش توانێتی بەکاریان بینیە بۆ هێ لە داهاتوویەکی نزیک یان دووردا ببێتە هەڕەشە بۆ سەر داعش و هەر ئەوەشە کە وەهەمیان زۆربەی وڵاتانە دەستیان داوەتە دەستی یەکتر بکۆیکە هێزی داعش کە ئێستا بەرژەوەندی زۆربەی وانی توانیوە تاڵادەیەک بەرهەم بێنێ و مسۆگەلی بکا دەیانەوێ هێزەکەی لەناو ببەن و تێکیوە بێچن بەڵام وڵاتێکی وەکو تورکیا کێشەیەکی مێژوویی لە مێژینەی لەگەڵ وڵاتی ئێران هەیە هەم حکوومەتی عوسمانیەوە لە حکوومەتی شیعی سەفەوی کێشە بەربەرەکانیان هەبووە ئەوانە هەمشە وەکو دوو هێزی گەورەی خۆ وڵاتی ناوەڕاست ئەویستویانە هێزی خۆیان سوبێرکەن و بمێننەوە و ئەو کێشەیە لە نێوان دەوڵەتی ئیسلامی لە تورکیاوە حکوومەتی جەمهوری ئیسلامی لە ئێران هەر لە ئارادا هەیە بەڵام ئەوەی کە ئایا بتوانێت ببێتە کێشە بۆیان یان نا ئەوە داهاتوو باشی نیشان دەدا بەڵام هەندە ئێستاوە هەڕەشەکانی داعش بۆ سەر ئێران دیارە ئامادەیەکی بۆ سووریا دەتوانێت چون کۆمەڵگایەکی ئیسلامی هەیە لە زۆربەی شارەکان تشکیلات و ڕێکخراوی ئیسلامی هەیە بەڵام بۆیە ئەو وڵاتانە دەستیان داوەتە دەستی بردە وتە هێزی داعش ئەگەر لە ناویش نەچێت لاواز بکرێتەوە یعنی پێتان وایە دەوڵەتی ئێران لە ڕاستیدا بڵێن دەوڵەتی ئێران دژایەتی داعش دەکات ئەو ڕای بۆچوونی زەماتانە ئێران هەندێک بەرژەوەندی هەبوون لە مەسەلەی داعشدا بۆ نمونەیەکیان ئەوەی کە نیشان بدا هێزێکی وەکو داعش لە سووریا شەڕای دەکات بەرەنگاری بەربەرەکانی دەکات لەگەڵ هێزی بەشار ئەسەد یعنی ئۆپۆزیسیۆنی دەوڵەتی سووریا بە ناحەز و ناشیرین نیشان بدا کە سەریش کەوتەوە باردە بۆ وڵاتانی ئەروپایی یارمەتیەکی ئەوتۆنی هێزی ئۆپۆزیسیۆنیان نەداوە ئەو کوردیش دەبینین لە ڕۆژاوای کوردستان هەروابێ پشتیوانێکی نێودەتەوە ناوە دەوڵکارن بە هەندێک هۆکاری دیکە نیە بەڵام یەکێ دەوڵکارەکانی کە وڵاتانی ئەروپایی نەیان توانیوە نەیان ویست یارمەتی ئۆپۆزیسیۆنی سووریا بدەن بۆ شێوەی پێویست ئەو بکاوان هێزێکی وەکو داعشیان لەوێ دەدیت کە زۆر زۆر بەترسیدارتر ئەگەر بێتە سەرکار لە حکوومەتێک و دەسەڵاتێکی وەکو بەشار ئەسەد لەلایەکی دیکەەوە مەسەلەی هاتنەئارای حکوومەتی کوردی بوو کەویش بۆ لەلایەن مەترسیەکی مێژوویەوە بە هیچ جۆرێکی حازر بوون ئەو مەترسیەی لەسەر خۆی قەبوو کا ئێران بەرژەوەندیەکانی خۆی لە داعشدا دەستەبەری کردن بەڕاستی دەودا حکوومەتی مالیکی پێکاتەوە لەولای ئۆپۆزیسیۆنی سووریا زاعیف بۆتەوە لەولای حکوومەتی هەرێمی کوردستان دەتوانن زۆر بە ئاشکرایی بوون کە بە شێوەی پراکتیک پاشەکشەی کردووە لە مەسەلەی سەربەخۆی کوردستان کەواتە ئێران تا ئێستا توانیوێتی بە قازاندی خۆی کەوتی لێوە بگرێ هەموو لەو قازانەوەی کە تۆر ئێران بەخنێک کردوێتە یان نفوذی کردوێتە نێو ئەوان بە جۆرەی هەموو لە بەڵگەکان دەگەڕێتەوە بۆسەر ئەو گروپە ئیسلامیانەی کە ئەو کاتی لە بیارەی هەبوون و هەر ملان ئێران و ئەوانشەوە لەناو چوون بڵام هەندێکیان کەماون دواتر بیعەتیان کرد لەگەڵ داعش ئێستا دانێ ئێران هەن لە ڕێگای ئەوانەوە نفوذی کرد و توانی داعش بەرەوپێکانی ئامانجەکانی خۆی هاندا بەڵام ئەوەی کە ئێران بیهێنێ ئێستا کانی سەتاسەد داعش لەناو بچێ ئەمن لەو باوەڕیانی بۆکۆ ئەمن پێم وابێت هەم وڵاتانی وەکو ئێران هەم وڵاتانی سنە زۆرتر دەیانەوێت داعش
داعش لاواز ببینک لناو بچه چون تراده که بود هزر شده که که بود فکرش لناو چونی هم سخته و وکو جای بشونی که دیکه و پنزه که دیکه و سر در دینته و برام اون که بیانه لاواز ببینی که همی هم دستان دعوت دستی افتر و دور بزرانی و عشقیانی داره که دانه لاوازی بکن بله تاسم لگل او رایه دیاره هندگ لإسلام میان روا کام بسمه که بهوی دیجایتیان لگل اسرائیلی کان بجور یک باز لگل دکن که دزگای جاوسی و تمولسات لگل داعش لپیون دیده اقل رگه دا بشتی و یعنی لو باور دا هی جنابت که اسرائیل دسی لپشج و داعش و همه براسی بپیل دانه و کند توانی بلن زورگی ملاتان زیاد بر جواندیان هیا لعبونی داعش و گروپ های یوکو داعش بلان امن بخون و قرآن خون لو باوری دانیم که اسرائیل بیره او کارب که و هیت قازان دیکی او تو دو مسئله داعه بید چون هر شوازی که نامیزه کردنی داعش او نشان نده که اسرائیل ده پیش سری و بید بلان ده توانی بلن بر جواندی هوا بلاتانی اروپایی بلاتانی تنان دو هم بکش بر جواندی هوا بید لا زور بواره کن در خونم امون بخون به هیچ شوی به هیچ نگدانه و نگدانه و ندوانه دو باوری دانیم که اسرائیل به شوی پراکتیکی در پشت آن مسئله و عربه و تنانه به اسرائیل که لانگری کردوه لحکومتی حریم کردستان و تنیا حکومتی که زور به عشقله پشگیری لو مسئله ده کرد بو شوازه لپشت داعش ده عربه چون اگر این لپشت بوایی یعنی او کانالیزی کرده او کانالیزی کرده او کانالیزی کرده او کانالیزی کرده برای معروفی لو هرشه داعش دا بسر باشوری کردستان تا تند حلسنگان تن لسر یک ریزی کرد یعنی بلن یک مالی کرد چونه لحساب الله باشوری کردستان به طبیب بار چوب حلسی کردستان بار حال دوائی دینی سروش بجداری احزاب سیاسی روشلاتی کردستان لبرکان شروع و هر و ها کشانوان اگر مزالی برنامه به جناب تنو یک ریزیت چون ببین امین پیوسف پیو خوش آو بده مولا سر و که اصلا بوچی داعش ورشی که بسر کردستان بله امین و خون سه خان ببین مولا و مسئله ایدان و بابت ایدا که بوچی داعش ورشی که بسر کردستان این کنو که ماتان این آتا که پیشیش امراجم پیدا قازان جو بر جوانده که زور یعنی ابو لگو که پیروش بکرد سر کردستان بلو که حضر و فکری ساز کردن و دروز بونی حکومتی کردی که خونه که نمیجنه کردنه یا در عقاری پرکتیک و کرداری ها بله اینکه دیگه ها هزه که یوک و داعش با خوی هزه که به فراوانخوازه در یوه سنورکانی خوی فراوانتر کرده و با اون به سنوره که تی در رازی نیا و زور همه گشونکانی کردوستان و کنه و تشنگل کسر به پرزگرنی نوایا بشه بونه نقشه دوت اسلامی عراق و شام یا داعش کواتا مثلا دو من همان بر فراوان خوازگی داعش که دروس پانتایی به صلاتی خود زیادر کرده و دو منیش اما من باوری هم که للایان هم او عشیر عربانی که نسنوکان کردستان یا ننی و کردستان نیو نفسه در جرکی آوکان کردستان دان و همه لعن کنه بحثی کنه که بشه که زور به داعش هم پیکنه اول وقتی که اندران و کانالیزه کرن که بله حکومت حریم کردستان توانایی نظامی و سربازی و چکداری کما بله. خواته دکره غیرش بکره سر و همان پانتایی زر بکره و خواته میره به داعش به پی او سی اوکاره هم به اندان وقتان درکی و هم بون که بخوی هندن که ناوکی بون که پانتایی خوی زر کرده و لو راشو حکومت حریم کردستان به نواز دبینه گشته و هم وانزامه که هرش کرده کردستان و هرشی کرد بلان دو بره و بدان خواه هنده که وکانه که خودی خلقی حریم کردستان یا خودی حکومتی کردی به حریم کردستان تا استا نیتوانی و زور بلخصکانی که دیکه بیه دبواری پراکتیکه و اما سه دانه پاکتر لو باری داده بینم یکی به پاکتر کن اوه که خلقی باشوری کردستان البته من دارم خلقی باشوری کردستان مغصم ستاسد نیا بران بشی عرزوری امن وایده بینم لپنزاکوری یکی زیادتر تا ستا حتاش دوانم بگم بشه کرداری دی جو مکه او کسی که استا بحثی دکن یکی همه که خلقی علیم کدوستان زور زور لحالتی خیالاتی و عشیرهی در ماوتا و ودشی هیر بمینه توا چون به جواندکان خود پیم سوگر دکن که دلین عشیره گلی و خوب خیالاتی بون خیابی که دون ده که توی اساس سرور نی که کاتی که کشه بلنیوان دو کس دیده پیشه اوی اصا نیه سر سری دکن اوی اصا نیه برویارده ده
اول سر خیلکان بریار دادن که او سر خیلانش بپی بریارهای بپی هندی فاکتوری عقلانیه تو تیگیش نو عاصی خندوانی نیه که بونه سر خیل و سر عشیلتون به همونی هز زیادگونی پوز زیادگونی ما هم خود او کاری که او بلوانی زور تربیت او کاری او که بریار هوا بدریه بلان به همون گرفتی او که اصلا نبیت سر جو همین فاکتوری که لعیم کردستان دور دبینه اوه که حزب لعریمی کردستان لباشوری کردستان هشتا جو که امن سیده که نگو که امن است امن زی بو گیشتن گیشتنی سیاسی کن با سلاتی زیادتر و امن زی با گیشتنی تاکه کن با جوندی تاکه کسی کنی خویا که واتا حزب امن زی نگ امن است گو اندیده دا همون جا با جوندی حزب کن و پیش با جوندی نتوایتی کن دکون وزور زد پیش با واتانی بگانه دا بسری و همه خواهد سالنا که اما گرد سال بکن در میجور روشالاتی کردستان در کسی که وکو دکتر عبدالرحمن خاصم بود دلی کسا اگر هر حزبی که پرسی که کردستان نتای را پش بسته با دسالاتی بلا تقیدی که بلا بگه سن خالا برچاو بگیر یکی گو خالانه اوه که تا از تیب نتیه پیشه که نتوانی پاشق شکی در پید و همین اوه که اتو دبیر پیوندکان بسه برزوندی پرسکیدی که نبه بلا بده خواه باشونی کردستان برزوندی حزبی وایدی دکن که لسه پیوندی در قولاتی که دی که بومن و قولاتی ران لسه برزوندی توانی کرد تاوان دو بید سوگ حزب آمن ده سی همین شد که من سی همین پاکتر که من در حریم کردستان ده دی بینم هستی متواعتی لزوربه تا بکنی حریم کردستان ده لاواصله به هستی آینی یعنی هستی آینی اونده برز برستره که لزوربه خلکان ده دو بینیم اسلامی کن تنانی نیستم دسته سرود در اخیر که شاید نویه نبه یا همه هستم دسته یک برگی و بپیر او ود حتی نانی نو مثلا در ایش ایجا زور زر دماندی سو دماندی در میدیاکان در نویه که خلکانی که زور زر حکومت نچه بو دسته دارونی ماموستان آینی بی بوی که پاش صدان سال خباتی کردی بوی اگر کسی کجده شهیده یعنی تازه و کسانی که زور شدن که گمان می‌کنم که آیا با داعش شرکت کن شهید دنیا شهید نام تا دست فاکتور دولی دیو ها که بود که بدای خوا حکومت حریم تنعرض نیکوانی او دوگوی او قصیه او بریاری که بعض نه حکومتی سر بخور کردی ها بود بی بعد سر اون دو باور دم سیاسی کن حکومت حریم بتای بود خوبی که مسئول برزنی او پشتیوانی و پشتگیری لخم که که در نبینه که نیکوانی بریارکی خود بعد سری و دواتر لبلبلانی و حزبی دا بکنتنی شد لبغدا راضی بود داعش غیرشی کرد کردستان خلقی کرد برگری کرد بران برگری کن لشر میدیایی را حتی سوکایتی که دین حزبی اما دیتران بداخوا که دواتر بپیان دک بریار کمتر بوا خلقی کرد و کمیشه جانی خودانه خوینی رجا و خوینی رشد بران لسرتا و اونده سازماندهی و اونده رخرا و ارگانیزاسیونی بونه کرا و نتوان به همون شیده گرا سر ململانی حزبی برای بله براز معروفی هر وقت بزارین داعش ماوی لمو برقلین هنده از موضوع نشان دال روشالاتی کردستان لهنده اکشار برحال که خوشان اگوارن لطورو کمالایتی کن و لحوان ایرکن در باسی رو کرا وکل انگلیسی داعش در روشلاتی کردستان پیت آلمانی اوه تهدید یا خطری که زور گوره به آینده روشلاتی کردستان به تایبت هز سیاسی کنی کردستان و پرسیاری دویمش که هر خو لو بحثه داده بیم تو که حال نیست تو بلین اکس الامنی بلین احزابی سیاسی روشلاتی کردستان در چون بید بوی توشی او از من تالن در روشلاتی کردستان نبینه و موضوع روشلاتی کردستان نشانی داره که حکومت یعن هزی آینی نتوانی پانتایی که باش بخور بخور کنه او جمعه که هز آینی کن هز تندروی کن تندروی کن سلفی کن جی سلفی جهادی کن در روشلاتی کدوستان لسالهای دونوزی جا وطنانت اخوانی کن ولی پیجوان هز کنی دیگه هزی کردیش معنی بود تنانت لسلطمی شرشی گلانی ویران و روخانی حکومت شانشای و عبد نصرکانی حکومت جمهور اسلامی و هستانه ها بزرگ نوی کردیش در همه اطمان که بزرگ نوی اسلامی هم بلان بپی ناخی نتوانتی خلقی کرد و لبوشلات کردستان بپی زنی هری سیاسی هم بپی
ئەزمانیان لەسەر حکوومەتێکی ئاینی ئەوان هیچ کار نیانتوانیوە بۆ ڕادەی پێشکەون. ئێستاش بە پشتیوانی زەمینی ئیسلامی زۆرجار ئەوان خۆیان نیشانداوە ئەمە دیتمان لە بانەی لە سنەی لە مەناوان لە پیرانشار تا ڕادەیەک بزووکنەوە ئەو جوانەوەهەیەک دیترا بەڵام بەو ئاستەیدا نەبوون کە بڵێن ئەمە بە مەترسیدار ئەمزانین هەرچەن ئەو قسە من نابێتەوە کار بۆی کە مە حیسابێک بۆ ئەو خاتەرە نەکەین لە دواڕۆژدا بەڵە دەبێت پلانمان بۆ هەبێ بەڵە دەبێت بیری لە بکەینەوە بەڵە دەبێت خەڵک خۆمان هوشیار بکەینەوە بەڵام ئیسلامی سیاسی لە نۆر کوردانی ڕۆژهەڵات ناسراوترە لەوەی کە بتوانێت پەڕوپۆ باوێژێ وا بنچینەی خۆی دابنێ لەلانەی تێدا بکات کەواتە لە هەمان کاتدا کە دەبێت بیری لە بکەینەوە نابێت زۆر زۆریشی لێ بترسین بەڵام ئەو کۆمار ئیسلامی کە ئێستا هەر ومەرجیان بۆ دەڕخسێنێ تەنانەوە بخۆمەوە بڕوایەدان کە زۆربەی جاران ئەوانە داعش نین کەسانی سەر بۆ کۆمار ئیسلامی هەرچەند داعشی یا ئیسلامی سەر بۆ کۆمار ئیسلامیش مانەوە لە ڕۆژهەڵاتی کوردستان هەیە کە بە ڕۆڵی خۆی پەروەردە کردوون عولەماکانی زاهیدان ساڵیانی ساڵە سەلەفیەکانی کوردستان هان دەدەن و پشتگیری ماڵیان دەکەن و مەلای ناسراویشمان لەو بوارەدا زۆر یەکەم پێ خۆش نیە سەناوی کەس بێنن بەڵام لەگەڵ ئەوەدا کە ئەوان کاریان کردووە نەبوونە مەترسی ئەوەش دەگەڕێتەوە سەر هوشیاری ڕۆشنفکری ڕۆشنبینی و ماگیری خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بەڵام جمهوری ئیسلامی زۆر جاران لەوانەیە کەسانی سەربەخۆی کە ئەمە بەجاشیان دەناسین بێنێ زرکێکی داعیشیان لەبەر کا بۆی کە بیان ترسێنێ خەڵک لەو بارەی ئابووری و لەو شێوازە تاوەژیان بەڵەوەی کە ئەگەر داعش هێرشکە ئەگەر ئێران بشێوێ ئەگەر پشتگی لە حکوومەتە کوردیەکان بکەن لە حیزبە کوردیەکان ئەو کاتە چیان بسەر ئەمە هەر لەسەر ئەو باسە کاک هەڵمەتی بەڕاست کە جەماوت باسی لێوەکەی بارها ئەگەر ڕاستە جەمیلی ئیسلامی باسی تێدایە لە پلانجێڕیدا بەڵام ئێمە زۆربەی زۆری لە گەنجەکانی ڕۆژهەڵات ناڵم زۆربەی بڵام زۆری لە گەنجەکانی ڕۆژهەڵات لە ناوچەی جوان ڕۆس نا بڵێن بەم لە هەموو کوردستان بەسمە دەبینین لە ئەفغانستان جارجار هەواڵ دێت لە پاکستان هەروە کە خۆ ئەتەقێننەوە بەڕاستی ئەو پێتەوانیەوە پەروەردەی دێرە هەر ئەو بڵێن بینشە تۆنڕەوەن بەڕاستیدا من مەبەستی سەرەکیم خەتەری ئەوانەیە گەڕانەوەی ئەوانە لە باشووری کوردستانیشدا ئێمە کۆمەڵە کەسانەوە کە لە سەردەمی خۆیدا لە ئەفغانستان جەنگان و گەڕانەوە باشووری کوردستان وە تەنانەت کێشەشیان خۆقان بارحەب ناهێنم بەڵام لە ڕۆژهەڵاتی کوردستانیش پێدوانی ئەزموون دیسان دووبارە بێتەوە چون ناکرێ ئێمە بڵێن جەمهوری ئیسلامی هێن بەناوی ئەوە دێت ئەو کارانە ئەکات بارحاڵ لە ساڵی ڕابردوو و لە یەکی لە شارەکانی ڕۆژهەڵات بە شمشیر یعنی کەوتنە نێو خەڵک هەر خەڵکی ئەو شارە بوون یعنی ئەوانە مەبەستم لەوەی بڕاستی پێت وانییە هێزە سیاسیەکانی ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان لەو پەیوەندا زۆر زۆر کەم کارن هێزەکانی کوردی بۆ هەیە بە شێوەیەکی سیستماتیک پلانێکی زۆران بۆ دانەڕۆش پێ بەڵام وەندەی من ئاگادار بم هەندێک لە حیزبەکان خەریکی کۆکردنەوەی زانیارین خەریکی ناساندنی چینە جیاوازەکانن ناسانی کەسەکانن کە لەو بارەی کارە دەکەن بەڵام هەروەکو پێشتر عەرزم کردن مەترسیەکە لە چاو باشووری کوردستان لەو ئاستەیدا نیە چون بەڕاستی وشیاری وەزانیاری لەسەر ئیسلامی سیاسی لە ڕۆژهەڵاتی کوردستان و لە باشووری کوردستان پێکەوە هەر بەراورد ناکرێن بەڵام بەڵێ ئەوانە مەترسیدانیشن دەبێت بیریشیان لە بکرێتەوە دەبێت حیزبە کوردیەکان زیاتر لە جارانیش و سەد قات زیاتر لە جاران بێن پلانداڕژی بۆ بکەن بیان ناسن بزانن چۆن دەگەڵان بەرێنگار دەبنەوە زانیاری بدەن بە خەڵکان ئیسلامی زیاتر ئیسلامی سیاسیان بۆ شرۆڤە بکەن ئەو بەشێکە لە کارەکانن بەڵام دیسانیش ئەمن مەترسیەکەی لەو ئاستەیدا ئەوەندە بەرز نابینم چون بەڕاستی یعنی وەکو باشو حەزم کردن مەترسی هەیە بەڵام ئەوەندەش بەرز نییە کە ئەمە لە بزووتنەوەی دواڕۆژدا لێی بترسێن لە مێژووری ئادیتومانە هەر کات کە بزووتنەوەی کوردی نشیوی هەبووە نزم بووە ئەو گروپانەش توانیوانن لە ناو دڵی خەڵکیدا جێی خۆیان بکەنەوە ئەو گروپانە و گروپەکانی هاوشێوە تەنانەت گروپایی سەر بە کۆمار ئیسلامیش نەکرد ئاینی بەڵام کە دیتومانە بزووتنەوەی کوردی سەر هەڵدەداتەوە بە شێوەیەک پراکتیک و سیستماتیک ئەو کاتەی دەبینم کە ئەوان ڕوو لە نشیوی دەنێن کەمتر دەبنەوە بەڵام دیسانش دەبێت بەناومان بوانە بێ دەبێت پلانمان بوانە بێ دەبێت زانیاریان لەسەر کۆکەینەوە دەبێت تێبکۆشین ئەوانە ڕووناکبیران بکرێتە دەست و ئەوانەش ڕوو بکرێنەوە ئەگەر کەسانێکیش لەو گروپانە هەستاوم چوونە ناو ئەو بزووتنەوانە زانیاریان لەسەر هەبێ بزان ئایا گەڕاونەوە یان نەگەڕاونەوە ئایا کە گەڕاونەوە چیان کردووە
برد بزن یعنی که ها هبی و حزب کنش در پرسیارن و اگر لدو روشی روشلاتی کردستان در شتیب لو باره و لعاصل که برز در بیتا عراه و بدونی های و حزب کردی کن بر پرسیارن و در مولان در اوی رای شتیب بله زور سپاس که کلمت وکو دواوتا اگر بوتی کتی فرمو چون برنامه کمن برو کتایی هل راس دیم امن یکی اگر پرسیار کنم دن بولان هشتاو با بله ماوی اکی کرد باسی دکم بله بزاری حزب کنم روشلاتی کردستان ل شان دش بدعش دادیت من حزب کانی کردی آماده بون کنانت خم کانی کرد آماده بون در روشلاتی کردستان و ببیر اون که هیت ناسنامه حزبیان و ببین بش دادم کن بلان بلا خوا و هر وقت پیش ارزم کردی هندگ در حزب کانی روشلات داشون کردستان اون در نگل دوستایتی لنهارن داشون پیش که رگا روشتش بسرا و کنانت رگا رو بزوتنوی کرد لروشلاتی کردستان بسرا و مدبیر براستی او بر جوند حزبیانه ل باشور زیگر خود در به حسی نتواهدی و برجواندی نتواهدی و اوش تنیا لرگای کسان چالاگوان و کسان روشناموان و کسان ناموستای زنکو و اکادمی و مدیاکان او دکره یادارم آستی روشنگویی برو برستر برو و او در فتا برخصه و حزبکانی خویا ناچار بکن بوی که نو دوستایتی لگو نهرانو کن برو آستی که چون پیشه پاشکشب کن و برجواندی نتواهدی ببینیم در کتایش در همین هیوادارم که باسه کمان زیگه سرنز بوده و ولا مکان در هستی او بینران در او سپاس بود تاتی بسپیر منونا زور سپاس زور سپاس که کلمت معروفی چالاک سیاسی لولاتی ترکیه و زور سپاس بو ایو بینرش عزیزم که تا حسا بینری برنامه پرسی کور بون خوشویسان تا به گشنوه اکتر لبرنامه اکتر در هر شاد و بختوار کیم خاک ولاتی تری نوالله نیوان دگوندیه ما نیوان دگوندیه ما هرکی سر نرآه هر بسته کیم خاک ولاتی تری آزادی لزندان ولاتی کن یا کن تینوی تب برابانا ولاتی کن یا کن تینوی تب برابانا بس بسی تیزرستان بهاری سرهندان تو تکل دا دزمش پینوسی حال دکن بکل لیده تو منش باوش سنگی آده درم پیش مرگو گریلا هردو بو یک ما باس پارز گریل گلو نشتم بان منو بس پیانوس بانو صبت کاری خیلی نروج علا لای لای دنگی تفنگی بون داری سال پیانوس بلا کوبانی علا خورا گری کردانی هست تو که هم عیس صری نویل و زنی دنیا کرا گوی کرا بری سرد نبینی و نبیسی کردین و کردستانی زلولا خانه قین و شنگال خورا گرب کوبانی آلترناتی و رولای خورو اگر بی محبت سنو کن مشان بلی میان داو قامش تو درسی معامل دسر پیرا وسطا دست درنجی هل سورو سنور و اتر ماو گلی یک تو نباز ولات شی بر از راوا
کلر زوان منش نشت جام دفتر عمرم اگر بی تمام کردستان بزن منش نشینم نیتینم زامه و گیانت بینم نواندگون دیم هلا کی سر نراوا هر بسته کیم خاک ولاتی تری نراوا ولاتی کن یا کن تینوی تب براوانا ولاتی کن یا کن تینوی تب براوانا